پایتەختی عراق جیرۆدەی هەژاری و بێکاریە. بە سەدان کەس لە شەقامی چیفاحی بەغدا دانیشتوون و بێ ئیش و بێکارن. وەک خۆیان دەڵێن هیچ کارێکیان دەست ناکەوێت. محەممەد کە زانی کوردم لە بنجەمدا گوتی هەر کەسێک بۆی ڕێک بکەوێت ئێستا لە بەغدا نامێنێت و ڕوو لە هەولێرەکات، چونکە ژیان لێرە نەماوە. هیچ خزمەتگوزاریەکمان نەماوە، گەندەڵی حکوومەتی گرتووەتەوە. کوابرپرسەکانی بەغدا گشتیان گەندەڵن. بڕوا بکە چێ بۆی ڕێک بکەوێت لێرە نامێنێ ئێمە پەراوێز خراوین. ڕەنگە ئەمە داهاتی ڕۆژانەی بەشێکی زۆر لە کاسبکارانی ئەم بازاڕە بێت. حاجی داود لە تەنیشت مەزارگەی عەبدولقادر گەیلانی دانیشتووە و بژێوی ڕۆژانەی لەسەر ئەم کارەیە. من لەم تەمەنا کەس لێم ناپرسی موچەم نییە، هیچ مڵکم نییە. تەمەنم 80 ساڵی تەواو کرد. کوڕی خۆم هەر لە نەهامەتی داژیاوم. بازارەکە بەرواڵەت قەرەباڵەخی پێوە دیارە، بەڵام خەڵکەکەی بە بەردەوامی گلەی ئەوە دەکەن کە بازار جوڵەی بازرگانی تێدا نییە. بە پێ ئامارەکانی وەزارەتی پلاندانانی عراق لە سەدا چلی گەنجی عراق بە ئیش و بێکار واتە لە کۆی دە گەنج لە عراقدا کە ژیان دەگوزەرێنن چواریان بە ئیش و بێکارە. جگە لە بێکاری ئێستا هەڕەشەی هەژاریشە لەسەر دانیشتوانی پایتەختی عراق. بە پێ ئامارەکانی وەزارەتی پلاندانانی عراق بێت لە سەدا 50 خەڵکی بەغدا لە خوار هێڵی هەژاریەوە ژیان دەگوزەرێنن. حکوومەتی عراق هیچ پلانێکی ڕانەگەیاندووە بۆ نەهێشتنی بێکاری و هەژاری، سەرباری ئەوەی کە بە بەردەوامی ژمارەکان هەڵدەکشێن. ژمارەیەکی ئێزگا ترسناکی بێکاری هەیە بەتایبەت لە ناوگەنجان کە دەرچووی زانکۆن و بێکارن. حکومەت ناتوانێت دامە بمەزرێنێت، بەڵام کەرتی تایبەتیش لێرە هەر لەما. ژیان لە بەغدای پایتەخت بۆ خەڵکەکەی قورس بووە، چونکە تا دێت بازار گرانتر دەبێت و ئیش و کارش لە شارەکەدا نامێنێت. سۆران کامەران، کوردستان 24، بەغدا.